یانی ئیسراحەتمان جومعانانمان هەیە جومعانانیش زاوامان هەبی ناتوانین بچینە دەرێ یانی جومعانەکانیشمان لێ تێک دەچی. چاوەڕێین بتە سەعات هەشت دەست لە ئیشەکە هەڵبگرین. بتە سەعات هەشت دەست لە ئیشەکە هەڵدەگری؟ ئەی چ بکەین؟ بڕیارێک هەیە کە لە سلێمانی جێبەجێ کراوە و هەروەها لە ئامێدی کە لە دوای کاژمێر هەشت سەرتاشخانەکان دابخرێن. یانی من ئەگەر لەسەر ئەم کورسیە بم ببێتە هەشت و یەک خولەک ئەوا نە موسێکم بۆ لێ دەدا و نە قژیشم چا دەکا. من ئێستا لە هەولێر لە لای دوو سەرتاشم یعنی ئەوان دەمەوێ ڕێی ئەوان بزانم بۆچونی ئەوان بزانم سەبارەت بەم بڕیارە تا چەند لەگەڵ ئەم بڕیارن دانەوە دابخرێت لە دوای کاژمێر هەشت یان دانەخرێت وەستا جان ماندوو نەبی سڵاوت لێ. سلااو لە تۆش بەخێر بێی بەڕێزی سەرچاوان. ئێوە لەگەڵ بڕیارەکان یاخود دژی بڕیارەکان؟ وەڵا ئێمە لەگەڵ بڕیارەکەین بە حوکمی ئەوەی لە پاش سەعات هەشت دابخرێت هەموو عەلاقە نەک یەک کرابیتەوە یەک دابخرێت ئەوە خۆشترە لە بۆ هەموومان ڕێک لە بە مشتریەکانیش شتەکان جێبەجێ بکرێ شتەکان ڕێکترە بتە تەنزیمات نەک مشتری ئەم نێستا قەپات کەم یەکەشکە بسەر لایەکە لایشکە ئەوە خۆش نییە هەمووی پێکەوە نسمە غەرامەش بکەتە ناو وەزعەکەی ئەوە باشترە. ئێوە لەگەڵ پارێزگای هەولێر قسەتان کردووە؟ ناوەڵا وەکو خودی خۆمان نەچوینە بەڵام ئیشاڵا لە بەرنامەماندا هەیە بچین. ئەیانی بڕیارەکە لە لای ئەوانە بەس مایە جێبەجێ بکرێت؟ بەس مایە جێبەجێ بکرێت پێمان خۆشە ئێستا لای ئامێد لای دهۆک لای زاخۆ ئەوانە هەموو جێبەجێ کرا لە سلێمانیەوە بەس لە هەولێر ماوە لەمانەوەی هەمووی پێکەوە یەک دەنگ بین شتەکە عادەتەن کۆی دەنگ زیاتر شتەکە هەڵدەبژێرێ. باشە چ سوودێکی هەیە بۆ ئێوە؟ بەخودای لەوەتی هەلاکم ئیسراعاتمان نییە وەختەکانمان زۆرە کاتەکانمان هیچ دیار نییە یعنی نەچوونە دەرەیەک نە تێکەڵ خەڵکی هیچ هیچ بەرنامەکمان نییە ئەمە دەی بەیانی دێنە تا دەی شەو دوازدەی شەو ماینەوە ئەوە زۆر زەحمەتە ئەنی ئیسراعاتمان جومعانانمان هەیە جومعانانیش زاوامان هەبی ناتوانین بچینە دەرێ یعنی جومعانەکانیشمان لێ تێک دەچی وای ئەگەر ئەو بڕیارە بدرێت یعنی لە هەشت لە هەشتەوە دای دەخەنەوە لە هەشتەوە دای دەخەن بەڵێ لاشتەوە ئیشەکان ئینسان بەرنامەی لە خۆی دادەنێ یانی چونە دەرەیەکە شتەکە ینی زۆر شتێ دەکرێ بەڵام ئێستا ناکرێ ئێستا زۆر زەحمەت ناکرێ. باشە بە جۆری ئەوەی کە پەیوەندیتان لەگەڵ عەلاقەکانی تر سەرتاشەکانی تر هەیە چەند کەسن مەسەلەن داوا دەکەن لە گروپاکان زۆرین خەڵکەکی زۆر زۆر داوا دەکا خەڵکەکی زۆر زۆر دڵی پێ خۆشە بەو مۆزوعی بەڕاستی یەک بە خۆم پێم خۆشە بکرێتە سەعات عەفت ئەرێ وەڵا نەکەشت ساعتێک زووتر ساعتێک زۆر زۆرتر ئەرێ وەڵا ئەزیزی گەلە بەخێر با بچمە لای ئەم ئەم سەرتاشەش وەستا ماندوو بێن بژیت بەس سوپاس ملەکەت ماوە یاخود ئەو لای بەکاملی ماوە چاوەڕێین بتە سەعات هەشت دەست لە ئیشەکە هەڵبگرین بتە سەعات هەشت دەست لە ئیشەکە هەڵدەگری ئەی چ بکەین ئەدی ئەگەر نیوەی مابوو لە ماڵێ لێ چاکەی باشە بۆ پێتان خۆشە و بڕیارە جێبەجێ بکرێت ڕاستی لە ئیشکردن زۆر خۆشە کاتی دەستپێکردن و کۆتای پێهینان دیاربیتن ئەمە لێرە زۆر کەس هەیە جەماعەتی کۆمێنتی دەرێن بەدەست خۆتە قەپاتیکە ئەمە نارێن بەدەست خۆمانە بە تەعام بەدەست خۆمانە بەس شتەکەیە ئێستا لە بۆنم ناو برادرە تەلەفۆن لۆ دەکاتن بەم دەرێ ئەوڕۆکە زەرورم دەرێم دەردەچم ئەم هەتا دەیشەوێ دەتام ئیش بکەم دەرێ سەفەرم هەیە زروفم هەیە کاکە هەن یعنی تووشی مۆقیف دەکە ئیحراز دەبی ئێ دەفتە دەونی و یەچکە بە دوودا دەفتە 11 بەس ئەو کات شتەکە دەگۆڕێتن ئەمن باو برادەرە پێم دەرێ دەرێم وەڵای شتەکە لە دەسەڵاتی من دانیە قانونەکە وایە سیستەمەکە وایە باشترە هابی تووشی غرامەی نەبین تووشی مۆقیفی نەبین وایە ینی شتەکە باشە حڕیەتەکە لە ئێستا خۆت نەبیت پێتان باشە ینی کە هەموو دابخری ئەوەی کە کردیەوە غەرامە بکرێت تەبعەن دەبێ هەروا بی یعنی شتەکە بی بتگریتن ئەگەر نا تێک دەچی بەس شتەشکەش هەیە بەڕام لەگە ئەو قەرارە دەست پێکرا ینی پەسەند کرا بکرێتە عام لۆ هەمان وابیتن نەک پاشی ماوەکی بە بیانووی ئەوەی ئەو زیانی گەشتاریان زۆرە بکرێتە 24 سعاتی ڕسوماتیان لۆ دامرێ معاملاتی بکەن بتان بکەنەوە یعنی بنبڕ بکرێ بە یەک جاری یان هەمووی وەچێک بی یان کە ئەنەما با وەختێک دیاری بکرێگە هەشتیش نەبی نۆی شەو بیان دەی شەو بیتن تحدید بکرێ وەختێک نەڕوا بە هیچ نەوعەکی زیاد.